پادەکەن و کەتەنها دەنگ بە لیستی ژمارە 266 یەکێتی و کاندیدانی لیستەکە بدەن چونکە ئەم لیستە بە نوێنەر و داکۆکی کارێکی ڕاستەقینەی خۆیان دەزانن و ڕووناکی و ئاوات و پەیامەکانی تێدا بەدی دەکەن. لەگەڵ دەستپێکردنی هەڵمەتی هەڵبژاردن و ڕاگەیاندنی لیست و کاندیدا بەشداربووەکانی هەڵبژاردنی ئەنجومەنی نوێنەرانی عێراق کە بڕیارە لە 3 نیسانی 2014 بەڕێوە بچێت، هاوڵاتیان بەوپەڕی ئازادیەوە گزارش لە بیرورای خۆیان دەکەن و ئامادەن کە بەشداری لە پرۆسەی هەڵبژاردن بکەن. لەو چوارچێوەیەشدا ژنانی کەرکووک پشتیوانی خۆیان بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان دووپاتکردەوە و بە لیستی شەهیدان و بەرگریکردن لە ماف و بەدیهێنانی خواستەکانیان دەزانن. داواکارم لە هەموو خەڵکی شاری کەرکووک بە تایبەتی لە ئافرەتان کە دەنگ بدەن بە ژمارە 266 کە لیستی یەکێتی نیشتیمانی کوردستانە کە یەکەم لیستە لە شاری کەرکووک توانیوێتی هەموو ئامانجەکان بپێکێ و هەموو پێداویستیەکان و هەموو ئەوانەی کە مرۆڤ بە ئاواتەوە بوو چەند ساڵە کەرکووک کە وێرانکاری بوو، کەرکووک شارێکی زۆر زۆر یعنی لە ڕووی گەشە و لە ڕووی ئابووری و لە ڕووی هەموو شتێکەوە دواکەوت بوو. ئەم لیستە تەنها لیست بوو کە توانی کەرکووک بگەڕێنێتەوە. ستەگریانم دێکە قسەکە کەرکووک یعنی ئەم لیستە تاکە لیست بوو کە توانی شاری کەرکووک بڕازێنێتەوە، شاری کەرکووک یعنی گەشە پێبدا، شاری کەرکووک هەموو یعنی خەڵکەکەی دووبارە یعنی هینیان بۆ هاتووەتەوە کە ورەیان بۆ هاتووەتەوە کە سەربەرزی بژین لەم شارەیە بە بۆنی ئەم لیستەوە. و ئێمەش بە هەموو ئامانجێکمان، بە هەموو هیوایەکمان دەنگ بەم لیستە ئەدەین. دکتۆر نەجمەدین زۆر ممنونین. ئێمە بە ملەتی شۆرجە کەرکووک بە تایبەتی مادام خزمەتی ئەم ملەتاکە و خزمەتی شاری کەرکووکەکە ئێمە زۆر ممنونی ئەبین. دەنگی بوو ئەدەین بە دڵ و بە گیان. ئەوە لە سەرچەم ژنانی کەرکووکەکەم پشتگیری بکەن لە لیستی 266 بۆ ئەوەی پشتگیری لە مافی ژنانەکات. ئەوە لەگەڵ ڕێز و سڵاوم بۆ سەرجەم ژنانی کەرکووک تاکە لیستە لە کەرکووکە کە پشتگیری لە مافی ئافرەتانەکە. کوچێکی شاری کەرکووک دەنگ بە لیستی یەکێتی نیشتیمانی کوردستانە دەم ژمارە 266 بە هیوای سەرکەوتنی و دەستخۆشی لە دکتۆر نەجمەدین ئەکەم بۆ ڕازانەوەی شاری کەرکووک یادارم هەر بەرەو پێشتر بچێت. دەنگمان بە فڕۆنە ڕواو دەنگ بدەن بە دکتۆر نەجمەدین و ئیتر زۆر شەهیدمان دا فالمان ڕووی و کورتە بێ حوریەتی خۆی وەرگری و ئەم لیستە تازەیەمان ئینشاڵا تا سەر بێ. دەنگە دێن بە یەکێتی نیشتیمانی کوردستان بە دکتۆر نەجمەدین بەڕاستی شارەکەمانی ڕازانەتەوە. زۆر دەستخۆشیشی لێکەم. ژنانی شاری کەرکووک پشتگیری لە یەکێتی نیشتیمانی کوردستان دەکەن لە لیستی ژمارە 266 لەبەرەوەی تاکە لیستە کە بتوانێت داکۆکی لە مافەکانی ژنان بکات و لە سەرجەم نەتەوەکانی شاری کەرکووک. بەنا سەعید، کەناڵی ئاسمانی کەرکووک. لە چارچێوەی بانگەشەی هەڵبژاردندا بۆ لیستی 266 یەکێتی نیشتیمانی کوردستان دانیشتوانی ناحیەی شوان و گوندەکانی دەوروبەری